نوێرەتی دەڤەرەکە دەکەن لە خولیانە پلێکەکانی کوردستان. ئاستی لاوانی یانەی وەرزشی سۆرانیش دوای چەند ساڵێک لە نەمانی دووبارە بنیانراوە و ئامانجیان پێگەیاندنی یاریزانە تاوەکو لە داهاتوودا نوێنەرایەتی دەڤەرەکە بکەن و ببنە ئایندەی یانەی سۆران. تیپی لاوانی یانەی وەرزشی سۆران سەرگەرمی مەشق و ڕاهێنانی چڕوپڕن. شەست لاوی دەڤەری سۆران لەسەر دەستی چەند کەسانێکی پسپۆڕی بوارەکە مەشقیان پێدەدرێت تاوەکو ببنە ئایندەی یانەی سۆران. یانەی سۆران لە خولی یانە پلەیەکەکانی کوردستان بەشدارە و سکرتێری یانەکەش دەڵێت بەرپرسانی ئیداری لە ئاس هاوکاریکردنمان کەم تەرخەمی دەنوێنن. هەڵساین بە خکردنەوەی تەواوی ئەو یاریزانانە لاوانەی کەوا لە حەوزی سۆران و دەوروبری هەن بە مەبەستی پێگەیاندنیان بە شێوەیەکی ئەکادیمی لە زێش سەرپەرشتی کۆمەڵە ڕاهێنەرێک و مامۆستایەکی وەرزشی زیاتر مەبەستمانە بۆ ئەوەی بەسەریان بخین بۆ تیپی پلەیەک لە تۆپی پێ یانەی وەرزشی سۆران. پسپۆڕان بەوردی لە مەشقەکان دەڕوانن و هەڵسەنگاندن بۆ ئاستی یاریزانەکان دەکەن. ڕاهێنەری تیپی لاوانی یانەی سۆران دەڵێت ئێستا یانەکە لە قۆناغی گۆڕانکاریدایە. یاریکەرانی تیپی یەکەم تەمەنیان هەڵکشاوە ئامانجمانە بەو کۆمەڵە لاوە شوێنی ئەوان پڕ بکەینەوە. یانەی سۆران بە قۆناغێکی گواستنەوەدا تێپەری یاریزانەکانی تەمەنیان هەڵکشایە، هەوڵدەدەن ئەو گەنجانەی ئێستا کە کۆمەڵێک بەهرەمەندن بە پێشیان بخین و بتوانین بەسەریان بخین بۆ تیپی یەکەمی یانەی سۆران. تەنگیر و گرفتێکەیە کە لەوانە نەبوونی یاریگایە بە شێوەیەکی بەردەوام و ڕۆژانە نەبوونی پێداویستی تایبەتە لەو یاریزانان. ئەو لاوانە ڕۆژانە دوو کاتژمێر بە شێوەیەکی ئەکادمیانە مەشق وەردەگرن. یانەکە ئامانجیەتی لە کەمترین کاتدا زۆرترین ئەستێرە بۆ داهاتوو یانەکە دروست بکات. هەشت ساڵە یانەی سۆران نوێنەرایەتی دەڤەرەکە دەکات لە خولیانە پلێکەکان، بەڵام نەبوونی ژێرخانی ئابووری و کەمتەرخەمی لایەنی پەیوەندیدار یانەکە نەیتوانی هەنگاو بەرەو پێشەوە بنێت. سەردار جەبار کەناڵی ڕێگا سۆران.